ئەم بەیانە دکتۆر زاهر گەردیم لەگەڵە کە پسپۆڕی ڕاوێژکاری نەخۆشیەکانی مناڵانە لە شاری هەولێری خۆشەویستەوە باسی پەتای وەرزی و ئەنفلۆنزا و ئەو وردەکاریانە ئەکەین لەگەڵ هەوکردنی بۆریچکەی هەوا لە مناڵانە کە پێی وترێ قەسەبات. دکتۆر بەخێر بێی بەیانیت باش پێمان بڵێی پەتای وەرزی و ئەنفلۆنزا چیە؟ دکتۆر بانیت باش پرسیارەکەت بۆ دووبارە ئەکەمەوە بزانم دەنگ باش نەبوو پێمان بڵێی جیاوازی نێوان پەتای وەرزی و ئەنفلۆنزا و ئەوەی کە پێی ئەوترێ قەسەبات بێگومان لە مناڵانە. ئەو دەرفەتە دکتۆری بەڕێز. بەڵێ بەنسبەت مناڵان ئینفلۆنزای وەرزی بەڵێ ئینفلۆنزای وەرزی لەو کاتانە سەر هەڵدەداتن ئیدی هەر لە دەست پێکردنی وەرزی سەرما و بارانەوە دەست پێ دەکاتن ڕێژەیەکی زۆر لە بیدایەتەکەی دەبی لە سەرەتایەکانی سەرما و وەجبەی دووەمیش لە کۆتایی بەهار دەبێتەوە بەڵێ لەگەڵ قەسەبات ئینفلۆنزای وەرزی چەند نیشانەیەکی هەیە کە دەتوانین بە ئاسانی لەگەڵ قەسەبات لێی جودا بکەینەوە ئینفلۆنزای وەرزی منداڵ تووشی لوتی سوور دەبێتەوە، دەگیرێتن یان ئاوێکی سپی لە لوتی دێتە خوارێ، تۆزەک تای دەبی لەگەڵی، لەوانەیە کۆکەشی لەگەڵ دەبیتن، بەڵێ هەندێک نیشانەی تری لەگەڵە، بەڵام ئەوەی باست کرد دەفەرمووی قەسەبات، قەسەبات لەوانەیە کۆکەکە زیاتر دەبی لە لوت گیرانەکە، لەوانەیە خیزەخیز سینگی لەگەڵ دەبی، لەوانەیە نەفەسی تەنگ دەبی خێرا هەناسە دەداتن، بەڵێ. بەڵێ دکتۆر ئاوات. باشە دکتۆر با باسی ئەوە بکەین بۆچی هەندێ مناڵ زیاتر تووشی ئەم هەوکردنە ئەبن زیاتر تووشی پەتای وەرزیە بن هەندێ مناڵی دیکەش بەڵێ. باشترن ئایا پەیوەندی بە بەڵێ تەمەنەوە هەیە بەڵێ یاخود بەڵێ پەیوەندی بەو ژینگەوە هەیە کە بەڵێ مناڵەکە تیایە ژی؟ بەگشتی بەگشتی پەتای وەرزی تو بەڵێ بەگشتی پەتای وەرزی تووشی هەموو مرۆڤێک دەبێت بەس بەس زیاتر لەوانەی کە لە پێنج ساڵ کەمترن بەتایبەتیش ئەوەی لە ساڵێک کەمترن هۆکارەکانی چەند هۆکارێک هەیە لەوانە بەرگری لەشی منداڵی بچوک زۆر باش پێش نەکەوتوە لەوانەیە بە ئاسانی توشی ئەو ڤایرۆسانە دەبی بەڵێ و شتی تریش منداڵ دائیمەن دەست لە لوتی دەدا دەست لە دەمی دەدا دەست لە چاوی دەدا ئەوانە زیاتر و شتی تریش لەوانەیە منداڵ زۆر جار دەست لە یاریەکەی خۆی بدا یاریەکە دەکەوێتە سەر عەرز لەوانەیە ئەو منداڵە بەخێوکەرەکەی لە کاتی شیردان ئەوجە مەمە بی ئەوجە شیری خۆی بی شیری خۆی دایکی بیداتێ جوان جوان دەستی نەشوا پاک نەبی یان مەمەکەی پاک نەبی کەواتە ئەو زیاترە معەڕەزە زیاتر لە بۆ ئەوەی تووشی ئینفلەوەنزا بی و لە بیریشمان نەچێ ڤایرۆسی ئینفلەوەنزا زیاتر لە 200 جۆری هەیە زۆربەشیان کە جارێک تووش دەبی بەرگری پیا دەکەی بەس لەبەر ڕێژەی زۆریان لەبەر ڕێژەی زۆریان دووبارە و سێبارە تووش دەبنەوە بەڵێ یانی تەقریبەن وەکو ئیحسائیەک ساڵانە منداڵی لە یەک ساڵ کەمتر شەش تا هەشت جار تووشی ئینفلەوەنزای وەرزی دەبی و لەوانەیە زیاتریش خاستەن ئەو منداڵانەی دەچنە داینگە و ڕەوزە و شتی وا. بەڵێ. بەڵێ زۆر کاک باش. دکتۆر. دکتۆر بەڵێ. بێگومان ئێستا بەرنامەکەمان ڕاستەوخۆیە ئەماوێ بە بینەرانی خۆشەویست بڵێم لە رێی page ی فەرمی کوردسات ئەتوان پرسیارەکانیان لە comment بنووسن و منیش ڕووبەڕووی دکتۆر زاهیر یەکەمەوە بۆ ئەوی کە بەڵێ. وەڵامی ورد وەرگرن. بەڵێ. هەندێک جار ئەوترێ کە بەڵێ. ئەم مناڵە بەرگری کەمە بۆیە لە ساڵێکا چەند جارێک توش ئەبێ بەڵێ بەڵام بەڕێزت فەرمووت بەڵێ لە ساڵێکا بەڵێ زیاتر لە شەش تا هەشت جاریش ئەکرێ بەڵێ مناڵێکی ئاسایی توشی بێ ئەمە بەڵێ لە لایەک دەگرێ و لە لایش بەڵێ ترەوە بەڵێ ئەمەوێ ئەوەم پێ بڵێی کە زۆربەی دایک و باوکان لەوە ئەترسن ئەڵێ چی بکەین بۆی نەبێ بە قەسەبات ئایا شتێک هەیە کە دایکان و باوکان بیکەن لە کاتی توشبوون بالضبط بە پەتای بەڵێ وەرزیە بەڵێ یاخود لە بەڵێ حاڵەتی ئاسایە بۆی مناڵ توشی بەڵێ قەسەبات نەبێ؟ تەمام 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 دکتۆر ئاواتی بەڕێز نوقتەیەکی زۆر گرنگ هەیە مناڵ کە توشی ئینفلەوەنزای وەرزی بوو پێویست ناکات دایک و باوک توشی دڵەڕاوکێ بن وەڵا مناڵەکەمان بەرگری کەمە بەرگری کەمە نەخێر ئەوە مەعنای ئەوە نیە مناڵەکەت بەرگری کەمە بە کورتی بە کورتی زۆر جار بە سادەیی بە نەخۆشەکان دەڵێن لە نەخۆشخانە لە ڕاوێژکاری لە کلینیکی خۆمان ئەو منداڵەی کە توشی ئینفلەوەنزای وەرزی دەبی ئەگەر بەرگری کەم بێ ئەو بەرگری کەمە چی وای لێ دەکا وای لێ دەکا ببتە deep severe infection یانی ئیلتیهاباتی زۆر بەقوەت وەک چۆن لەوانەیە ئەوە یەکسەر ببتە سێ جار چار جار ئیلتیهابی گوێی ناوەندی بگری یان ئیلتیهابەکە دابەزتە سینگی بتە pneumonia هەوکردنی سیەکانی کە پێویستی بە دخول داخل کردنی نەخۆشخانەی و پێویستی بە intravenous antibiotic و دەرزی و شتی وا دەبێ یان ئیلتیهابەکە زۆر بەقوەت دەبێت دەڕوا لە بۆ مێشکی دەبتە meningitis هەوکردنی پەردەی مێشک یان ئیلتیهابەکە زۆر بەقوەت دەبێ وەک دەرێن شتی unusual infection دەبتە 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 قونێر وەک دەرێن خوڕاج abscess ئەوانە عەلاماتی بەرگری کەمی بەس منداڵ کە توشی ئینفلەوەنزای وەرزی بوو خۆی ئینفلەوەنزای وەرزی دوو تا چار ڕۆژ دەخایەنی بەگشتی لەوانەیە زیاتر بخایەنی. و زیاتر لە زیاتر لە وەک گوتمان 200 جۆری هەیە کە منداڵەکە تووشی ئەوە بۆ ئەو مانای ئەوە نییە منداڵەکەم بەرگری کەمە نەخێر و هەندێک جار ڕیسالەیەکی غەیر مباشر بە دایکان دەین دەڵێین ئەگەر منداڵەکەت ئینفلەوەنزای وەرزی گرت بەشێک لە بەرگری لەشی بەرگری لەش دوو جۆرە T cell و B cell ئەوە بەرگریە موهیمەکانن سەرەکیەکانن T cell ی active دەبیتن ئەو منداڵە کە گەورە بوو چەندەها ڤایرۆسی بینیوە و بەرگری پەیا کردووە زۆربەی زۆری ڤایرۆساتی ئینفلەوەنزای وەرزی بەرگری لەش گیان بەرگری دروست دەکات کەمێکیان نەبێت کە بەرگری دروست ناکاتن دووبارە و سێبارە دەگرنەوە بەڵێ ئەما ئەوانەی کە دەرێی کە زوو زوو هەڵامەت دەگرن دادەبەستە سەر سینگیان یان بە بەردەوام لوتیان تەڕە ئەوە بەشێکە لە حەساسیە و هەستیاری منداڵەکەت حەساسیەی لوتی هەیە دەرێ ئەرێ وەڵا دکتۆر بابیشی وایە یان کوڕەکەی دیشم وابوو ئەوە حەساسیەیە بەرگری کەم نیە یان بە ئاسانی دادەبەستێت نێو سینگی و خیزە خیز و نەفەس تەنگی دروست دەکا ئەوە بەشێکە لە ڕەبوو ئەویش هەر هەستیارێکە جۆری ڕەبووی منداڵان بەڵێ مەعنای ئەوە نیە بەرگری کەمە نەخێر بەڵێ گیانە. زۆر باشە دکتۆر هەندێ مناڵ ئەوترێ لە دوو سێ ساڵ یەکەمی تەمەنا کێشەیان نەبووە بەس ئێستا کە چوونەتە باخچەی ساوایان زیاتر تووشی ئەم حاڵەتە بن ئایا کۆمەڵێک ڤایرەس هەیە کە بێگومان. ڕووبەڕووی منداڵان بێتەوە و بۆ بێگومان. ئەوەی بە تەواوی بەرگری لەشیان بێگومان. بیناسێ لە بەڵێ. هەر تەمەنێکا بێ بەڵێ. مەوزوعەکە ئەوەیە بەڵێ. یاخود نا شتێکی بەڵێ. دییە؟ تەمام تەمام ئەمە باسمان کرد وتمان زیاتر لە 200 جۆری ئینفلەوەنزا هەیە ڤایرۆسی ئینفلەوەنزا دەست پێ دەکات لە rhinovirus و adenovirus و parainfluenza virus و respiratory syncytial etcetera ئەو منداڵانەی کە دەچنە داینگە و دەچنە ڕەوزە و حەزانە ئەوانە زیاتر تێکەڵ دەبن و لە ناویەکن منداڵیش وەک گەورە نییە گەورە کە دەپشمی کە دەکۆخی کلێنکسەکەی دەستە سڕەکەی لە دەمی دادەنێ و و دوای پاشی و کلێنکسە فڕێ منداڵ ئەو ئەو سیفەتە نازانێ فزیاتر توش دەبن بەس وەک دەرێ عەرەب دەرێ لا ضیر فی ذلک نیهایە کۆتایی دنیا نیەوە با منداڵەکەم ئینفلۆنزای بگری بەڵێ پێویستی بە ڕێزتە پێویستی بە یارمەتیە بەڵێ لەوانەیە دوو سێ ڕۆژ دوور کەویتەوە لە داینگەی بەس وەک گوتمان بەرگری لەشی تەئسیری نیە لەسەر ئەو شتەی و بالعکس بەرگری لەشی active تر دەکات چالاکتر دەکاتن بەڵێ ئەو منداڵانەی کە دەچنە داینگە زیاتر توش دەبن بێگومان لەبەرئەوەی زیاتر تێکەڵ دەبن هەندێک هەندێک یاسا و ڕێسا هەیە لەناو کۆمەڵگای خۆمان کۆمەڵگای کوردی منداڵ ماچ کردن زۆر لە باوشێ کردن یەعنی وا باشە ئەو دایکەی منداڵی ساوای هەبی خاستەن لە ساڵێک کەمتر و بیززات لە سێ مانگ کەمتر تێکەڵی هیچ کەسێکی نەکا کە کە ئینفلەوەنزای وەرزی هەیە کە کۆکەی لێیە کە هەڵامەتی لێیە کە تای لێیە وا باشە و دەست شوشتنی دایکەکە بە خۆی دەستی خۆی بشوا وەک گوتمان یاریەکانی منداڵەکە بشوا پاک و خاوێنی یانی ئەگەر لەسەر من ئێستا لێرە بکۆخم کاک ئاوات بۆ سەعاتێک تا دوو سەعات ئەو ڤایرۆسە لەسەر ئەو ڕووە دەمینێ لەسەر ئەو مێزە و کەوەنتەرە دەمینێتن سەعاتێک تا دوو سەعات ئەو منداڵە لەوانەیە دەست لەسەر ئەو مێزە بدا لەوانەیە کێکێک هەڵگری لەوانەیە مەمەکەی لەوێ بی فە دەبێ ئەو شتانە ئاگەدار بین دایکی بەخێوکەریش وا باشە ڕۆژێ دە جار دەستی خۆی بشواتن بە بە سابوون ئیعتیادی بب تا 20 چرکەیەک یان ئەگەر هەر نەبوو ئەو ڕووکەشانە تەعقیم بکرێ بە کحولێک 60 لەستا زیاتری تێدابی و وەک گوتم ئەگەر منداڵەکە تووشی ئینفلۆنزا بوو جێگای دڵەڕاوکێ نییە بەس چەند خاڵێک هەیە کاک ئاوات حەزم لێیە ئەگەر دەرفەت هەبی باسی بکەین ئەو بەسەر چاو بەس خاڵانە با لە ماڵ عیلاج ناکرێ وا باشە ببورە بەر لەوەی بەڵێ خاڵەکان باس کەی با یەک پرسیاری بینەرانیش داخڵ بکەین مناڵی بەڵێ نۆ مانگ ئەگەر شیری دایک بەڵێ بخوا بکۆکێ گرفتێکی گەورەیە پێویست بە چارەسەرەکە بەڵێ و دواتریش ڕاستەوخۆ خاڵەکانت بفەرمووی. بەڵێ بەڵێ کۆکە بە تەنیا کۆکە بە خۆی ئەگەر زۆر زۆر کۆکەکە زیاد نەبیتن و لێ نەگەڕێ خەو شەو بخەویتن کۆکەکە زۆر زۆر لەسەر یەک نەبی وا بکا منداڵەکە بڕشێتەوە کۆکەکە خیزەخی سینگلگەر نەبی کۆکەکە نەفەس تەنگی خێرا نەفەسی خێرا هەناسەیی لەگەڵ نەبی هیچ مشکلەیەک نیە ئینفلەوەنزای وەرزی بەشێکی گرنگی کۆکەیە دەتوانی بە هەندێک شتی سادە دایکی بەڕێز چارەسەری بکا ئەویش ئاوی بداتێ مناڵەکە زیاتر ئیسرحات بکا نۆ مانگە دەستە دەستە حەزانەی با ئەو دوو سێ ڕۆژەی نەچی بەخۆی تەمەنی ڤایرۆسی ئینفلۆنزا دوو لۆ چار ڕۆژە با ئەو دوو ڕۆژە سێ ڕۆژە لای دایکی بیتن شلەی گەرمی دەدەمێ دەتوانم لەناو ئاوەکە قەترەیەک لە نۆ مانگ کەمترە ناتوان هەنجین بەکار بین پاش ساڵێک دەتوانین تۆزێک هەنجین ناو ئاوی گەرم بکەین ئەگەر نا حامز لێمو لەناو ئاوی گەرم بکەین و بوخاری هەوای هەڵمی هەوای گەرم بەکار بینین بەڵێ تەنیا کۆکە بی جێگای دڵەڕاوکێ نیە دەتوانی ئەو شڕوبانەی antihistamine ی تێدایە بەکار بینی منداڵەکەی نۆ مانگە guanifacine ی تێدایە pseudoephedrine ephedrine ئەوانە لە مارکێت و بازاڕەکان متوفرن بەس بە ڕێژەیەکی زۆر نا باشە ئەوە بەو شێوەیە ئەگەر بەس کۆکەی هەبی بەڵێ کاک ئاوات. خاڵەکانت بفەرمووی. بەڵێ ئەو خاڵانەی کە پێویستە دایکی منداڵی کە ئینفلەوەنزای وەرزی هەیە سەردانی دکتۆر بکا پلەی گەرمی لەشی لە 38 زیاتر بێ دەبێ سەردان بکا لەگەر عادەتەن ئەمە گۆتمە لەگەر ئینفلەوەنزای وەرزی لوتی دێتە خوارێ ئاوێکی سپی لێ دێ ئەگەر ئاوەکەی سەوز بوو یان زەرد بوو لەوانەیە ئەوە مانای ئەوە بی. هەوکردنی جیوبی ئەنفی بی باشە یان بەس ئەگەر هاتوو مەرجە چاوی ئەو سوور ئەو بۆوە ئاوە کە لەگەڵی و گۆڕا جیق ئەوە کرد. بەکتریا بێت؟ مەرجە ئاوی لووت کە ڕەنگی گۆڕا بەکتریا بێت یا. بەعام بەعام زۆربەی زۆریان ڤایرەسن بەڵێ بەڵێ بەگشتی زۆر نهۆت لە سەتا زیاتریان ڤایرەسن بەس window یەکی بچوک هەیە پەنجەرەیەکی بچوک هەیە لۆ secondary bacterial infection بەس ئەوە مانای ئەوە نیە دایک لە خۆیەوە ئەنتیبایۆتیک بەکار بێنێ ئەوە بە گرنگە ویستم ڕێژەیەکی باسی بەرچاو ئەوە بکەم. نەخۆش ڕۆژانە دەبینین بەڵێ بززەبت بە ڕێژەیەکی بەرچاو خۆش بەختانە لەو چەند ساڵانەی ڕابردوودا دەتوانم برێم لە پاش 2010 وە خەڵکانێکی زۆر لە هەولێر باس دەکەم بەڕاستی فعلەن هاتینە زۆر زۆر بە ڕێکوپێکی دوور کەوتنەوە لە ئەنتیبایۆتیک بە هیچ شێوەیەک بەکار نایەنن ئەمما مەوزوعی دەرزی بەکارهێنان لە بۆ منداڵێک کە تای لێیە و کۆکە و پەسیوی لێیە تەقریبەن دەتوانم بلێم لەسەر ئاستی هەولێر باس بکەم نەمایە الحمدللە خۆشبەختانە نەخۆشمان لۆ دێ لە کەرکوک دێ لە موسڵ دێ لە بەغدا دێ دەبینی یەک عەلاگە دەرزی پێیە لۆ منداڵێکی دە مانگ 11 مانگ دوو ساڵ ئەو دەرزیە ئەوە چیە وەڵا تای لێیە ئەی بۆچی دەرزی گوتیان تایەکەی بەرزە پێیان دەڵێنەوە دووبارە ئەنتی بایۆتیک بۆ تا بەکار نایە ڕجائەن ڕۆژانە 50 60 70 سەد نەخۆش لە بەیانی تا ئێوارە دەبینین دە ڕاچێتەی ئەنتی بایۆتیکی تێدا نیە ئەنتی بایۆتیک جێگای خۆی هەیە دژی تا نیە بۆ تا بەکار نایە خۆش بەختانە وەک گوتم خەڵکانێکی زۆر ئێستا بە شڕوبی تا و بە پرۆفین و پاراستۆل و بە شڕوبەکانی کۆکا ئەنواع و ئەشکالی وەک گوتمان ئەنتی هیستامینەکان و هەر بە یارمەتی بە supportive treatment بەو بەو شتانەی کە باسی دەکەن ئێستا وەک گوتمان لوتی خاوێن کەوێ منداڵەکە هەندێک جار suction بەکار بێنی پاککەرەوەی لوت قەترەی گوتمان ئاوی گەرم شلەی گەرم لەیمون لەیمون تەبعەن بەرگری لەش زیاد دەکاتن جگە لەوەی ڤایتامین ڤایتامین سی نەک هەر تەنها دژی inflammation و دژی ڤایرۆسەکەش باشە و هەنگوین ئەگەر لە ساڵێک زیاتر بی لەناو ئاوی گەرم کەی بیدەیە منداڵەکەت شلەی سەوزەوە شلەی سەوزە ئەوانە هەمووی باشن بۆ دایکی شیردەر بۆ دایکی منداڵی کە ئینفلەوەنزای وەرزی هەیە. زۆر بەڵێ باشە. کاک ئاوات ئەوەی تر ئەگەر هەستمان کرد منداڵەکە دەست زۆر دەست لۆ جێی دەبا لەوانەیە گوێی ناوەندی هەوک ئیلتیهابی کردبی و هەندێک خاڵی گرنگ هەیە کە دایک دەبێ ئەوە سەردانی دکتۆر بکا منداڵەکەم خیزەخی سینگی لەگەر بوو لەوانەیە بوویتە bronchiolitis هەوکردنی سیکڵدانوسکان منداڵەکەم نەفەسی تەنگە منداڵەکەم کەم میز دەکاتن لە دوێنێوە تا ئێستا دوو جار میزی نەکردی پێشتر ڕۆژانە چار جار میزی دەکرد یان منداڵەکەم شیر ناخوا ئەوە سەردانی دکتۆری دەوێ وەک گوتمان تایەکەی لە 38 بەرزتر بی وا باشە پەیوەندی بە دکتۆری خۆی بکا بنکەی تەندروستی etc. بەڵێ ئەوە خاڵەکانی ئینفلەوەنزای وەرزیە کە نەخۆشیی سادە و ساکارە بەس چاودێری دەوێ لا اکثر بەڵێ. زۆر باشە دکتۆر با بێینە سەرەوەی ئەگەر مناڵێک لە دایەنگە بێ لە باخچەی ساوایان بێ بەڵام زوو زوو ئەم کۆکەی بۆ بێتەوە واتە بە کوردیەکەی لە هەفتەیەکا بتوانێت دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ دەوام بکات و ئەوی تری لە ماڵەوە بێت ئایا ئەم جۆرە مناڵانە پێویست دەکات داببڕێن لە ئەو قەرەباڵغیە و لە ماڵەوە بهێڵرێنەوە و ئیتر نەچنەوە باخچەی ساوایان یاخود چی بکرێت؟ بەڵێ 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 لەوانەیە پرسیارێکی زۆر جوانە دکتۆر ئاوات لەوانەیە دایکیشی فەرمانبەرە بابی لە دەوامە هەموو خەڵک ناتوانێ caregiver ێک بەخێوکەرێک لۆ منداڵەکەی دابین بکاتن بەڵێ ئەو منداڵە کە زوو زوو تووشی هەوکردنی ئینفلەوەنزای وەرزی دەبی گوتمان ساڵێ شەش تا هەشت جار تەبیعیە لەوانەیە ئەو کاتی پێویستی بی ڕۆژێک ئیسرحەت بکا لە ماڵ یان دوو ڕۆژ maximum دایکەکەی ئیجازەیەک وەرگری لەو مانگەی حەقی دایک هەموو وابزانم هەموو مۆزەفێک شێخ وابزانم مانگی سێ ڕۆژ دەتوانی ئیجازە وەربگرن پێویستە لەگەڵ منداڵەکەی بی بەس کە دیتمان زۆر frequently دووبارە بۆوە بە ئینگلیزی دەرێن flus go to chest easily یەعنی زووتر هەڵامەت دادەبستە سینگی ئەوە بەشێکە لە هەستیاری بەشێکە لە هەستیاری ئەوە پێویستی بە چارەسەرە لەوانەیە منداڵەکە سێ چار ڕۆژ لە ماڵێ بنێتەوە بکەوتە سەر وەک برێن سەر ڕێگا و چارەسەری خۆی ئەوجارێ دەستەوە داینگە بەبێ ئەوەی ئەو ئەعرازانە هەبی بەس نەخێر نابی منداڵێک لە مانگێک چار جار هەڵامەتی لێبی و هەروا لێی گەڕێن و نەخێر ئەوە بەشێکە لە هەستیاری ئەوجا ئایا حەساسیەی لوتی هەیە حەساسیەی جیوبی ئەنفی هەیە یان حەساسیەی سیەکانی هەیە هەستیاری سیەکانی هەیە بەو شێوەیە دەبی چارەسەر بکرێ ئەگەرنا بێگومان منداڵێک کۆکەی لێبی پەسیوی لێبی ببێ داینگە جارێک دوو جار سێ جار هەموو منداڵەکانی تر توش دەکا وەبائەکە زیاتر بڵاو دەبێتەوە بەڵێ زۆر دەبێت باشە. چارەسەر بکرێ لەوانەیە بەشێکی گرنگ بی لە هەستیاریش بەڵێ. باشە دکتۆر بەڕێزت وردتر ئاگاداری ئەو بابەتەی هەندێ مناڵ شت لە بینیان ئەپەڕێ و ئەوە ئەبێتە هۆکاری کۆکەی بەردەوام و کۆکەیەک کە چاک نابێ یاخود خاو ئەبێتەوە و دەست پێ ئەکاتەوە ئێمە چۆن بزانین ئەم مناڵەمان شت لە بینی پەڕیوە شت چۆتە ناو بۆری هەناسەیەوە و لەویا گیری یانی خواردووە پێی یاخود خنکابی ئەمە قەسدت ئەوەیە؟ ئاها بالضبط بەڵێ. دکتۆر ئاواتی بەڕێز شت چوو برنا ئەگەر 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 کێکێک بی ئەگەر دنکە برنجێک بی ئەگەر پارچە کاغەزێک بی ئەگەر نازانم شتێک و نەستەلەیەک بی کە ئەو منداڵە خواردی بیستە ناو سینگی ئەوە یەکەم جار ئەگەر کێکێک لێ بی ئەو پێ دەرێن history لە history ەکە دەرێ لە هیکڕا دەستی پێ کرد فوجئەتی ئەو منداڵەم پەسیوی لێ بوو نەوەڵا. کۆکەیە بنە وەڵا وەڵا دکتۆر دانیشتبوین ئێوارە بوو مێوانمان هەبوو خە عادەتەن کەماڵ قەرەباڵغ دەبی لە هیکڕا دەستی بە کۆخەی کرد ئەوە دەرێن suggestive of foreign body ئەو چیڕۆکە وامان پیشان دا کەوا دەرێ شتێک هەبی لە ناو سیەکانی ئەو کاتە تەبعەن ئەوە بابەتێکی ئاسان نیە پێویستی بە نازوڕی سیەکانە بۆ تاکید کردنەوە و دەرهێنانی گەر وجود بی ئەگەر ئەو سیناریۆیە نەمانزانی دایکی گوتی وەڵاهی نازانم منداڵەکەم دوو سێ ڕۆژ بوو هەستم دەکرد بێ تاقەتە و دەکۆخی نازانم وەڵا پەسیوی لێ بوو ئاگەدار نیمە زۆر ئەوە نیمە و شتێکی وا لەبەر چاوم ڕووی نەدایە کە فجئەتەن خنکابی ئەوە بە شێوەی recurrent chest infection دێ ئاسان نییە تەشخیس کردنی بەڕاستی دەستنیشان کردنی ئاسان نییە recurrent chest infection منداڵ هەیە لە سێ مانگی چار مانگی خوشکەکەی براکەی لەوانەیە گەمەی لەگەر دەکات دڵی پێ خۆشە کێکێکی لەناو دەوینایە ئەو منداڵە ناتوانێ شتی بخوا سێ مانگ چار مانگە پێی کۆخەی چوتە ناو سینگی ئەو منداڵە بە شێوی دووبارە هەوکردنەوەی سیەکانی لێ بەدیار دەکەوێت پێی دەرێن recurrent pneumonia جارێک دێتە خەستەخانەی تەمەشا دەکەن لای چەپەی سینگی ئیلتیهابی هەیە مانگێکی کە دێ لای ڕاستەی هەیە ئەو تەبعەن ئەو ئەکید پێویستی بە فحوساتی دەقیقە پێویستی بە سەردانی نەخۆشخانەیە هەندێک جار پێویستی بە داخل بوونە گەر ئەو سفەتانەی هەبی وەک دوو سێ کە باسمان کرد بەڵێ بەس ئەگەر سوتفەتەن گوتی بەڵێ شکم کرد کە شتێک پەڕیبیتە ناو سیەکانی ناو بۆڕی هەوای ئەوە یەکسەر سەردانی نەخۆشخانە بکە لەوانەیە بە نازۆرێکی زۆر بەسیت یان لەوانەیە هەندێک جار بە هەندێک maneuver هەیە سەری منداڵەکە لە خۆ خوارەوە دادەنێن ئەوە دەبی دکتۆر بیکاتن لە پشتی دێن شتەکە فڕێ بداتن بەڵێ هەندێک جار منداڵ ناو لوتی دەنێ لوتی دەگیرێ لایەکی لوتی ئیفرازاتێکی شلەیەکی زۆر بۆنی ناخۆش و ڕەنگێکی غێر تەبیعی لێ دێ بەڵێ ئەوانە هەیە لە منداڵان ڕاستە. زۆر باشە دکتۆر زاهر سپاس بۆ بەڕێزت ئێمە هەموو ئەو زانیاریانەی کە بەڕێز. پێویستمان بوو لە بەڕێزتمان وەرگرت ئومێد دەکەین کە مناڵی هەموو لایەک سەلامەت بن سپاس بۆ بەڕێزت کە لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمان بووی ئەرکت کێشا.